هەر جۆرە هەڕەشە و دەستدرێژیەک ناتوانێت لەم ڕۆڵ و کاریگەری پارێزەران کەم بکاتەوە و پاشە کشە بە پارێزەران بکات لە داواکردنی مافەکانی بریکارداریدا بەڵکو بە پێچەوانەوە زیاتر هانی پارێزەران دەدات پێداگر بن لە گەشتن بەڕاستی ڕووداوەکان و فراهەمکردنی لایەنی کەمی دادپەروەری بۆ هاوڵاتیانی کوردستان لە هەمان کاتدا داوا لە هاوڵاتیانی خۆمان ئەکەین هەنگاوێک زیاتر بێنە پێشەوە لە تێگەیشتن لە پیشی پارێزەرایەتی و گرنگیدان بەو ڕۆڵ و ئامادەیی پارێزەر لە یەکلاییکردنەوەی کێشەکانیاندا و هیچی تر لە ڕێگەی هەڕەشە و چاوسترکردنەوەەوە هەوڵی یەکلاییکردنەوەی کێشەکانە نەدەن وەکارێکی وەها وێ ڕای ئەوەی کاریگەری ئەوتۆی نابێ لەسەر ئێمەی پارێزەران ئەژبێتە هۆی قورسکردنی باری تاوان و لادانەکانیان و پاراستنی ماڵ و گیانی پارێزەرانی هاوپیشەمان بە گرنگ و جێبایەق لێ ئەڕوانین ئەرکی سەر ژەمدام و دەستگا ئەمنییەکانی حکوومەتدا ژیانێکی ئارام و دوور لە هەر جۆرە فشار و دەستدرێژیەک بۆ پارێزەران و تەواوی هاوڵەتانی کوردستان دابین بکەن